دەن کە لایەنەکانی دیکەش لەگەڵ ئێوە نیسابەکە تەواو نەکەن؟ ئاخر ئەوە بە شەرتێکە ئەگەر نیساب تەواو کا، ئەگەر نیساب تەواو نەکا جەلەسەکە قانونی نییە ئیتر چی ئەخرێتە دەنگانەوە؟ بەڵام بۆ ئەوەی کە دانیشتنەکە ئەنجام بدرێت دەخرێتە دەنگدانەوە، دەنگۆیەکی وا هەیە کە سەرۆکایەتی پەرلەمان دانیشتنەکە بخاتە دەنگدانەوە و لە ئێستایشدا سەرۆکی فراکسیۆنەکان لە حەزم کردی ئەوە کاتێک ڕووئەیا ئەبێ نیسابی قانونی یەعنی 50 زاید یەک لەناو قاعەکە هەبێ. ئەگەر ئەوە ڕوونەیات ئەو دانیشتنە دانیشتنێکی قانونی نییە و دژ بە پەیڕەوی ناوخۆیە، مەعنای ئەوەیە نە سەرۆکی پەرلەمان نە ئەتوانێ هیچ خاتە دەنگانەوە، نە ئەتوانێ جەلەسەکە دەست بڵێن دەست پێ بکا، نە ئەتوانێ بەرنامەی کار پیادە بکا. یانی ئێوە هەر ناچنە ناو دانیشتنی پەرلەمان ئەمڕۆ؟ نەخێر ئێمە ناچینە ناو دانیشتنی پەرلەمانەوە. ئەی کۆبوونەوەکەی ئەمڕۆ ئێوە ئەمڕۆ لایەنەکان ئەنجام دراوە بەیانیەکەی؟ ئاخر جا لەسەر ئەساسی ئەوەیە هەندێ شت هەیە حەز ناکەی وابێ بەس وایە. ئەوە جارێکی تر دەرکەوو کە بەڕاستی ئەم وڵاتە ئێمە بە ئیتیفاق و بە سازان بەیەکەوەی بین بەڕێوە، ئەمەش لە پێشا لە مەتبەخێکی تر ئەوەی سەرکردایەتی حیزبەکانە لەوێ بە تێر و تەسەلی قسەی لێ ئەکرێت ئنجا یەتە پەڕلەمان ئێمە وردەکاریەکەی وردی ئەکەینەوە. یانی ملاحەزە بفەرموو لە ماوەی ئەم 24 سەعاتی ئەخیرا هەموو لایەنە سیاسیەکان یانی لەگەڵ ئەو پەر ڕێزم بۆ هەمووی لەبەر ئێمە ئیشێکی باشە لەبەری لە مەسلحەتی ئەم میللەتەیە هەموو لایەنە سیاسیەکان هەمووی لەسەر خەتە شەوی ڕابردوو هەتا بەرەبەیان لە کۆبوونەوەیا بوون ماندوو بوون معنای بە پەرۆشن ئێمە بێ ڕێز بۆ بە پەرۆشیوان بگرین وجگە لەوە بیرە نەچێ ئێمە ئێستا لەلایەن وڵاتانی دەرەوە چاودێری ئەکرین یعنی بۆ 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 پرۆسەی دیموکراسی خۆمان لەوانەیە عیب و عارێک بێ ئەگەر ئەو فرسەتێک ئەمە فرسەتە مادام فرسەتەکەمان داوە بۆوان کە ئەوان وەکو سەرکردایەتی ئێمە هینی حیزبە سیاسیەکان بگەنە تەوافقێ ئێ با لێگەڕین با ئەو شانسەیان بینێ ئەوان داوای ئەویان کردو کە درێژ بکرێت تا ڕۆژی یەکشەمە یعنی دوا بکرێن کۆبوونەوە ئێ با بە قسەیان بکەین بە ڕێی من جەنابی سەرۆکی پەرلەمان حەقی خۆیەتی ئەوە پیادە بکە یعنی پێداگری لەسەر بکە دەسەڵاتی ئەوە هەیە لەگە سەرۆکی فراکسیۆنەکان دابنیشێ ئەو بڕیارە دەرکا و نە دنیا خراپە بێت و نە هیچ بێ و ئەگەر ئەمڕۆ نەبێ با یەکشەمە بێ یعنی چییە؟ کاک ئاری، ڕاگەیاندراوەکەی پێنج لایەنەکە ئاماژە بەوە دەکات داوا دەکات دانیشتنەکە دوابخرێت، بەڵام لە ئێستادا گۆڕان، یەکگرتوو، گۆڕان، کۆمەڵ و یەکێتی پابەندی ئەو ڕاگەیاندراوە نابن و بەشداری دانیشتنەکە دەکەن، داوایش دەکەن دانیشتنەکە ئەنجام بدرێت. ڕای ئێ، نا، کۆمەڵ. بۆچوونی ئێوە چییە لەسەر ئەمە؟ ئەزانی چۆنە، یانی ئەمە زۆر ئیعتیادییە. یانی زۆر کەس لەوانەیە ئێمە بە شتێکی زۆر گەورە بزانێت، لای من شتێکی زۆر زۆر ئیعتیادییە، بۆ؟ ئەمە بەشێکە لەو شەڕە ورە سیاسییە دیپلۆماسییەی کە لە 23 حوزیرانەوە هەیە و لەم هەفتەی ئەخیرا و بە تایبەتی لە دوێنێ زۆر خەست و چڕ بۆتەوە. اینجا ڕاکێش ڕاکێشی ئەوەی کە من چیم بەرەکەوێت تۆ چی و بەرەکەوێت تۆ چەند گوێ لە من ئەگری من چەند گوێ لە تۆ ئەگرم من چەند بێمە پێشە تۆ چەندیتە پێشێ.